پەرلەمان ئەو دامەزراوە یاساییەی کە لە هەرێمی کوردستان بەهۆی دەستێوەردانی حیزبەوە بە تەواوی ڕۆڵەکەی لێوەرگیراوەتەوە و کراوە بە ناوەندێک بۆ سەپاندنی بڕیارەکانی زۆرینە بەسەر کەمینەکاندا، بەتایبەت ئەم خولەی پەرلەمان کە دەستەیەکی سەرۆکایەتی زۆر لاوازی لە ئاس حکومەت و حیزبەکانی دەسەڵاتدا هەیە. ئینستیتیوتی پەی بۆ پەروەردە و گەشەپێدان راپۆرتێکی لەسەر هەڵسەنگاردنی کارەکانی خولی بەهارەی پەرلەمان ئامادە کردووە، بەڵام بەپێی ئەو راپۆرتە بێت دامەزراوەی پەرلەمان هیچ ڕۆڵێکی یاسایی نەبووە و هێندەی حیزبایەتی و دژاتیکردنی کەمینەکانی کردووە نیو هێندە نەیتوانیە چاودێر بێت و یاسا دەربکات. ئاستی باڵانس لە بەشداری ئەندامان لاوازە، ئاستی چالاکی یاسادانان سنووردارە کە تەنها نوێ یاسا پەسەندکراوە، ئاستی دەستبەشخەری پرۆژە یاساکان لەلایەن ئەندامان و لەم خولەدا سنووردارە، بەشداری ئەندامان لە کاری چاودێری لە ئاستێکی لاوازدایە، ئاستی دەستپاکی پەرلەمان لەلایەن دەستی سەرۆکایەتی و گومان خراوەتە سەر ئەندامانی پەرلەمان. لە بواری چاودێریدا پەرلەمان بە ئەرکی خۆی هەڵنەستاوە، هیچ پرساندنێکی ئەندامانی ئەنجومەنی وەزیران نەکراوە، هیچ لیژنەیەکی لێکۆڵینەوە پێک نەهاتووە، هیچ وەزیرێک متمانەی لە نەسێنراوەتەوە و هیچ دەنگدانێکیش بە مەبەستی وەرگرتنەوەی متمانە لە وەزیر نەکراوە. تەنانەت ژمارەی ئەو پرسیارانەش نازانرێت و ڕاناگەیەنرێت کە ئاراستەی دەسەڵاتی جێبەجێکردن کراون، کە ئاخۆ چەندیان وەڵام دراونەتەوە و چەندیشان بێوەڵامن. لە دانیشتنەکانی پەرلەماندا وەک پێویست شەفافیت نییە، زووسو پەخشی ڕاستەوخۆ دەوەستێت، هەموو بابەتەکانی تاوێت بە پەرلەمان لە ماڵپەڕەکەدا دانانرێت، ڕێگە بە هاوڵاتیان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی نادرێت بەشداری بینینی دانیشتنەکان من لە هۆڵی پەرلەماندا. ڕاوێژکارێکی پەرلەمان دەڵێت پەرلەمان بۆیە بێڕۆڵکراوە چونکە دامەزراوەیەکی سەربەخۆ نەبووە. ئەوانەی دێنە پەرلەمان حیزبەکانیان لە پێش بڕیار و یاساکانی پەرلەمان دەبین و لە جێگەی نوێنەرایەتیکردنی دەنگدەران نوێنەرایەتی حیزبەکانیان دەکەن. لە مێژووی پەرلەمانی کوردستانە پڕی بۆ لە دەستێوەردانی سەلوی بۆ زانیاری وای کردەوە بۆیە ڕۆڵی ئەو دامەزراوەیە ڕۆژ بە ڕۆژ بچووک بێتەوە، ڕێکخراوەکان گلەییان لەسەری هەبێ، شەقام گلەیی لەسەری هەبێ. پەرلەمانتارێکی کۆمەڵی دادگەری دەڵێت ئەوان هەموو هەولێکی خۆیان داوە، کارێن لەسەر پێنج یاسا کردووە، بەڵام هەموو کات ڕێگریان لێکراوە، ڕێگریەکان بۆتە هۆکاری پەخستنی کارەکانیان. بەندەوەکو خۆمەکو ئەندامێکی ئەو لیژنەیە و ئەندامێکی فراکسیۆنی کۆمەڵی دادگەری هەموو هەنگاوە یاسایەکانی خۆم ناوە، تەنانە جاری وا هەبوو لە سلێمانییەوە بۆ هەولێر، بۆ تەوقیعێک، بۆ یاداشتێک، بۆ نووسراوێک گەڕامەتەوە هەولێر. ئێمە هیچ کەم و کوڕێکمانە بۆ هەموو هەوڵێکی خۆمانداوە بۆ دەستەبەرکردنی مافی گیراوان، سزادراوان، تەوقیفکراوان، ئیتر ئەو ڕووداوەکانی ڕۆژ، هەر حادثێکی ڕۆژ ڕووداوە بەنداوە کولیژنی مافی مرۆڤ لەوێ حزۆرمان هەبوو بەدادا چوونمان کردو. سەرڕای ئەو هەموو کەم و کوڕەی لا حکومەتدا هەیە، پەرلەمان نەیتوانیوە متمانە لە یەک وەزیر وەربگرێتەوە. لەو ماوەیەدا پەرلەمان تەنها 81 کاژمێر کۆبێتەوە، لە کاتێکدا دەبوو 120 کاژمێر کۆب بێتەوە. لە کاتێکدا زۆرینەی یاساکان پێویستیان بە هەموارکردنەوە هەیە، بەڵام پەرلەمانی کوردستان نەیتوانیوە هیچ یاسایەک هەموار بکاتەوە. ئەوەش هۆکارەکەی ئەو دەستەی سەرۆکایەتیە بووە کە تەواو بە ڕۆحیەتی حیزبیەوە کاریان کردووە و ڕۆڵی پەرلەمانیان لە بەرامبەر حیزبە دەسەڵاتدارەکانی خۆیان لاواز کردووە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.